ناوبژیوان بۆ نەگەڕایەوە بۆ ڤار بۆ هەرسەیرێکی ڕووداوەکەی نەکردەوە. زۆرجار گوێبیستی ئەم قسەیە بووین یان هەر خوو لەوانەیە ئەم قسەیەو کردبێ، بەڵام بینی خۆمان بێ ئەم قسەیە هەڵەیە. ئەمە لەسەر قسەی مننا یاساکانی فیفا واڵێ بینەریم ڤیدۆیە من. سڵاوتان لێبێ، من چەنەر عەبدولقادر لە پیجی یاریگانێت و پیجی چەنەر عەبدولقادرەوە لە خزمەتانە. ڤیدۆیەکی کورد لەسەر هەڵەیە کە بەردەوام ڕۆژانە بەرگۆمانەکە، هەڵەیە کە لای خۆمان ئەوەندە بەکار هاتووە، خەڵک نازانێ هەڵەیە. لەبەرەوە پێویستەکان من لێرە پێت بڵێم بە تۆ یان بە بەوانی کە نازانن ئەم هەڵەیە بەردەوام دووبارهاکەنەوە. کاتێک ڕووداوێک ڕۆیە لە یاریەکە، زۆر کادەم قسەیە بیستینەوە ئەڵێ بۆ ناوبژیوان نەگەڕایەوە بۆ ڤار، بۆ ناوبژیوان سەیرێکی ڤاری نەکرد. پێش هەموو شتێ، ئەبێ تۆ بچیت سەیرێکی یاساکانی تۆپی پێ بکەین. لە یاساکانی تۆپی پێیە بە وازەحی و بەڕوونی باسی ڤاری تایە. ئەم شتەی تیا نییە ناوبژیوان بڵێ جەماعەتی ڤار تخوا با یەک سەری ئەو لە قسەیە بکەمەوە دڵنیان نیم، شتی وان نییە. لەبەرەوە ئەم هەڵەیە جارێکی دووبارە بکەنەوە. ناوی پرۆتۆکۆڵ و پرنسیپل و پارتیسیپیشنی ڤار و یعنی بە وردی باسی ڤارەکات زۆر بە وردی ئێمە ناچینە وردەکان لە خاڵی یەکەمە. تەمان باسی واکاڵێ بۆ گۆڵ و پەنالتی و ڕێدکارت و یان هەڵەی کارت بدان بە یاریزانان بۆ ئەوانە ڤار بەکار دێت. بەڵام لە خاڵی دۆمە بەوازەی ئەم قسەیە کە بەردەوامی بە هەڵەیەکەین بۆ ماڕوونەکات. ئەڵێ چی؟ ئەڵێن تەمان من کردوومە بە کوردی، ئێوەش ئەتوانن لە خاڵی دووەم و سێما لە لاپەڕە ١٤١ ببورن، لە لاپەڕە ١٤١ یاساکانی لۆ ئۆف دە گەیم یعنی یاسای ٢٠٢١ فیفا ببینن. لە خاڵی دووەمیان ئەڵێ چی؟ ئەڵێن ناوبژیوان پێویستە بەردەوام بڕیار بدات، ناتوانێ بڕیار نەدات و چاوەڕێی ڤار بکات، شتی وان نییە. دوای بڕیاری ناوبژیوان ڤار سەیر ڕووداوەکە ئەکاتەوە. یعنی ئەگەر ناوبژیوان بڕیارەیە بۆ نمونە ئەڵێ پەنارتی نییە، لەوێ سەیر یەکەنەوە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دوای ئەوەڵە چی؟ ئەڵێ بڕیارەکەی ناوبژیوان ناگۆڕێ هەتا لێکدانەوەی دەری نەخات کە هەڵەیە. ئەمە چۆنە؟ یعنی ڕووداوێک ڕۆیە، بۆ نمونە دیمەنێکێ ئەگەری پەنارتی هەیە، ناوبژیوان ئەڵێ پەنارتی نییە. جەماعەتی ژووری ڤار یاساکە ئەڵێ جەماعەتی ژووری ڤار سەیر یەکەنەوە. ئەگەر لە گومانیان نەبوو بڕیارەکەی ناوژوان هیچ کێشێنێت، تەواو یانەکە ئەڕوا پێویست ناکە هەموو دەخی ناوژیوان ئەرێ جەماعەتی ڤار ئەو شتە چی بوو. نە، پرسیار ناکە، بەڵام جاری وایە جەماعەتی ڤار پێی ئەڵێن، ئەڵێن بۆستە پەلەمەکە ڕووداوێگێ سەیر یەکەینەوە. ئەمە جیاوازە وەک لەوەی ناوبژیوان خۆی داوای بکە. بە پێی یاساکانی فیفا ناوبژیوان ناتوانێ بە ژووری ڤار بڵێ بڵێ وڵای بڕیارێکم ماوە، نازانم دڵنیانی ئۆفساید پەنارتیە یا پەنارتی نییە، ئەتوان تخوایەک سەیر بۆ بکەنەوە. شتی وانی واتە کە تۆ سەی یاریەکی کرد ناوبژیوان کە هەڵەیە گەکا یان کە ڕووداوێکی شتێک ئەبێت ئەلەو بینەیە، ئەگەر ڤار یاریەکەی ڕانەگرت ئەوە بڕیارەکەی ناوبژیوان کە لە یاریگە یاوێتی تا حەدێک ڕاستە. یان ڕاستە بۆیە جەماعەتی ڤار گومانیان لێ نییە بۆیە ناڵێن وەرە سەی ئەو ڕووداوکەرەوە. ئەگەر جەماعەتی ڤار گومانیان لێ هەیە بە ناوبژیوان ئەڵێن بڕیارێکتدا بڕیارەکە جێی گومان ئەتوانی بێ سەیری بکەیتەوە، کە یە سەیری ئەکاتەوە ناوبژیوان ئەڵێ یا ئەڵێ بڕیارەکە هەڵە بوو یا لە بڕیارەکە ڕاست بوو. یان جاری وایە ئۆفساید، پێویست ناکە ناوبژیوان بڕوا، یەکسەر لای خۆیان دەرەکەی ئۆفساید نییە، ئۆفساید نەبوو. لەبەرەوە جارێکی تر ئەم هەڵەیە با بەسەرمانە تێنە پەڕێ هەموو دەخێ بڵێن ناوبژیوان بۆ داوای ڤاری نەکرد. بە پێی یاسای فیفا ناوبژیوان ناتوانێت داوای ڤار بکا، ڤار ئەتوانێت بە ناوبژیوان بڵێ بۆستە بڕۆ، بۆستە هەڵەیەکە کرد، مەوەستە و یاریەکە با بەردەوام بێ. سوپاس کە بینەری ڤیدۆکان بێنن.